لشاری میونخ لا آلمانیا پنجاسیمین کنگری سالانه اسایشی میونخ با بشداری زورگ لسر کرده و دیبلومات کارو برپرسانی بواری برگری ولاتانی جهان دستی پی کرد. لاروژی کمی کنگره کده چندین تاوری تایبت با دوسی امنی و برگری گفتگوین لباروکرا. او کنفرانسا یکم حل بو برپرسانی امنی و سربازی سروکی ولاتانی اوروپا بو اوی چوین با جیمس ماتیس وزیری نوی برگری امریکا بکوه و ترسو نگران یکانیان بر رویتا و سبارد با استی پابندبونی اداری استای امریکا با هاو پیمانی ناتو. جیمس ماتیس وزیری برگری امریکا تاکیدی کرده و که پیوست اندامانی ناتو بشداری چی گنجای انها بیلا برپرسیاری تکانی هاو پیمانی تکده. تاکیدی شی کرده و که دونالد ترامپ آمده تاوی خوی پیشان دوا با پشتیوانی کردنی ناتو. To confront the threats facing our alliance, we must recognize not just strategic reality. بۆ بەرپەرزانەوەی ئەو هەڕەشانەی ڕووبەڕووی هاوپەیمانیەتیەکەمان بوونەتەوە پێویستە نەک بەتەنها واقعی ستراتیجی بەڵکو واقعی سیاسیش لەبەرچاو بگرین. سەرۆک ترامپ دەست بەکار بوو پشتیوانی تەواوەتی خۆشی بۆ ناتۆ ڕاگەیاند. ئەو ئاماژەی با پێویستیەکانی ناتۆ کرد لە بنیادنانی ستراتیجیەک لەم ڕۆدا بۆمانەوەی بابەهێزی. هەروەها ئەوە داواکاریکی ڕاستە سەبارەت بەوەی کە هەموو ئەوانەی بەرژەوەندیان لە هاوپەیمانیەتیەکە هەیە لە جیهان بەرپرسیارەتی عادیلانەی خۆیان بگرن ئەستۆ لابەرگریکردن لە ئازادیەکانمان و ئێمەش پابەند دەبین لە بەردەوامیدان بەو ئازادیانە بۆ نەوەکانی داهاتوومان. هەر لەو کۆنگرێدا یانس ستۆڵتنبێرگ سکرتێری گشتی ناتۆ تاکیدی کردەوە لەسەر پێویستی هێنانەکایی هاوبەشێکی بەهێز لە بواری بازرگانی نێوان ئەمریکا و ئەوروپا. تاکیدیشی کردەوە لەوەی کە پشتیوانی لە داواکەی وەزیری بەرگری ئەمریکا دەکا بۆ زیادکردنی خەرجیە سەربازەکان. And in times of turmoil and the unpredictability. پێویستمان بە گرێبەستێکی بێزی ئەمریکا و ئەوروپا هەیە لە هەر کات زیاتر و هەروەها پەیامە ڕوونەکەی کۆبوونەوەی وەزیرانی بەرگری کە لە بروکسل تەواو بوو. ئەوەیە کە ئێمە هەموومان پشتیوانی لە شەراکەتێکی بەهێزی نێوان ئەمریکا و ئەوروپا دەکەین و لە ڕابردوودا پابەندبوونی بەهێز هەبووە لە نێوان ئەوروپا و ئەمریکای باکوور بۆ شەراکەتەوە. لەبەر ئەوەی وەک ئەزانین بەتەنها ناتوانین ڕووبەڕووی سەرجەم پێشهاتەکان ببینەوە. لە ساڵی 1963 و ساڵانە کۆنگری ئاسایشی میونخ بەڕێوەدەچێت و سێ ڕۆژ دەخایەنێتیدا سەرکردە و سەرۆک وەزیران و وەزیرانی دەرەوە و بەرگری و نوێنەرانی ڕێکخراوە نێودەوڵەتیەکان چەندین پرسی تایبەت بە بەرگری و ئاشتی و جەنگ و پەیوەندی سیاسیەکانی وڵاتانی جیهان چاوتوێکەن. کۆنگری ئاسایشی مونشن یەکێکە لە کۆنگرە گرنگەکانی جیهان لە بواری ئاسایشدا. کۆنگرەکە لە ساڵی 1963 و ساڵانە لە مانگی شوباتدا لە میونشن بەڕێوەدەچێت و سێ ڕۆژ دەخایەنێت. سەرەتا ناوی دیداری نێودەوڵەتی بۆ زانستەکانی بەرگری بوو. دواتر گۆڕدرا بۆ کۆنگرەی نێودەوڵەتی بۆ زانستەکانی بەرگری و پاشان ناوەکەی بووە کۆنگرەی ئاسایشی میونشن. کۆنگرەکە لە هۆتێلی بایرشیر هۆف لە ناوەڕاستی شاری میونشن بەڕێوەدەچێت کە 340 ژوور و 65 مۆتێل و 40 هۆڵی کۆنگرەی لەخۆ گرتووە. کۆنگرەی ئاسایشی میونشن وەک دەستەیەکی سەربەخۆی خۆی ڕاگەیاندووە، بەڵام ئەو کۆمپانیایی سازی دەکات کە ناوی دامەزراوی کۆنگرەی ئاسایشی میونشنە سوود لە مینحەی حکوومەت وەردەگرێت، جگەلەوەش لەلایەن کۆمپانیا ئەڵمانییەکان و نێودەوڵەتیەکانەوە هاوکاری دەکرێت. لە کاتی بەڕێوەچوونی کۆنگرەکەدا پشتێنەیەکی ئەمنی بە دەوری هۆتێلی کۆنگرەکەدا دروست دەکرێت و ڕێگا تەنها بەو کەسانە دەدرێت کابلیتی چوونە ناوی ئەو ناوچەیان پێەیە. ساڵانە لە کاتی دەستپێکردنی کۆنگرەکەدا خۆپیشاندانی ناڕەزایەتی لە نزیک شوێنی کۆنگرەکە بەڕێوە دەچێت. تا ئێستا 52 کۆنگری ئاسایشی میونشن کراوە و کۆنگری 53مین دەستی پێکردووە. لە کۆنگری 53مین ئەم ساڵدا زیاتر لە 500 بەشدار بوو لەسەر تاسەری جیانەوە بەشداری دەکەن. پێشبینی دەکرێت لە کۆنگری ئەم ساڵدا 16 سەرۆک وڵات و 15 سەرۆک وەزیران و 46 وەزیری دەرەوە و 30 وەزیری بەرگری و 59 نوێنەری ڕێکخراوە نێودەوڵەتیەکان بەشداری بکەن. لە کۆنگری ئەم ساڵدا پەیوەندی وڵاتانی ناتۆ و قەیرانی ئۆکرانیا و پەیوەندیەکانی خۆرئاوا و رووسیا و دۆخی ئەمنی لە ناوچەی زەریای هێمن لە ئاسیا و کۆریای باکوور و بابەتەکانی وەک تیرۆر، توندڕەوی و جەنگ و ئاشتی خۆرەڵاتی ناوەڕاست تاوتوێ دەکرێن.